دۆڵی جافایەتی دەکەوێتە باکووری خۆرئاوای شاری سلێمانییەوە، سەر بە قەزای دوکانە. دۆڵی جافایەتی زیاتر لە 35 گوند لەخۆ دەگرێ کە ئەم گوندانە گوندی مێژوویی گەورە و لەمێژینەن. گوندەکان هەنێکیان گوندی زۆر گەورە و فراوان لە ڕووی ڕێژەی دانیشتوانەوە، هەروەها گوندی مامناوەند و گوندی بچووکیش لەخۆ دەگرێ. دۆڵی جافایەتی بەر سنوورێکی فراوانی هەیە، لە کارێزە و کونەماسیەوە دەست پێ ئەکات تاکو ئەگاتە دەشتی مەرگە. دۆڵێکی زۆر فراوانە بەمبەر و بەوری دۆڵەکەدا کە دۆڵی هەڵەدن و دۆڵی بەرگەڵ و دۆڵی شاخە ڕووخاو و دۆڵی سێدەر، ئەمانە هەمووی لەسەر دۆڵی جافایەتین. هەروەها گەورەدێ، دۆڵی گەورەدێ، هەروەها سنگر و مێوڵاکە و چوخماخ لەگەڵ یاخسەمر، ئەمانە لە ناو دۆڵی جافایەتیە پەخش بوون لە بناری کێوەکان و چیا سەختەکانی دۆڵی جافایەتی کە سنوورێکی بەرفراوان چڕ و سەختی هەیە. بە درێژایی مێژوو ئاوە ناوچەیەکی ئاوەدان بووە و لە ڕووی چڕی دانیشتوانەوە زۆربەی چڕی دانیشتوانی تێدا بووە. لە دۆڵی جافایەتیدا چیای سەخت و زۆر گەورە هەیە کە بۆ نمونە چیای ئاسنگەران یەکێک لە چیا زۆر بەرزەکان، چیای ژیلوان یەکێک لە چیا سەخت و بەرزەکان، چیای بەبۆ، چیای پیربایز، هەروەها بڕزوت، بالۆسا، گۆجاڕ کە شاخێکی زۆر بەرزە، هەروەها دابان، هەلاج، سەرتەزێن، ئەمانە لە چیا سەختەکانی دۆڵی جافایەتین کە لەم سنوورەدا بوونیان هەیە. ئەم شوێنە تەنگی مادێنەیە یاخود دۆڵی مادێنە لە گوندی هەڵەدن کە ئەکەوێتە باکووری خۆرهەڵاتی گوندی هەڵەدنەوە. شوێنێکی سەخت و چڕە، دۆڵێکی سەخت و چڕە، پڕ لە هەوراز و نشێو و دوند و تاشەبەرد و پاڵی داوە بە گاشەبەرد و چیای ژیلوانەوە. ئەم چیای پشتمان چیای ژیلوانە و ئێرە لە سەردەمی شۆڕش و لە سەردەمی ئاوارەبوون و تێکچوونی گوندەکانە پەناگەی دانیشتوانی ئەم دەوروبەرە بووە، بە تایبەتی گوندی هەڵەدن و یاخسەمر و دەوروبەری گوێزیلە. لەم دۆڵانە خەڵکەکەی نیشتەجێ بوون بۆ خۆشاردنەوە لە هێرش و لە تۆپباران و لە کیمیایی و لە بۆردومانی ڕژێمە لەدوایەکانی عێراق. و ئەم دۆڵەی ئێمە تیایدان یەکەم بەیاننامەی دەستپێکردنەوەی شۆڕشی نوێ چاپەکە یاخۆڵێ تایپەکەیان لە سلێمانیەوە هێنا بە نهێنی، لێرە یەکەم بەیاننامەی دەستپێکردنەوەی شۆڕش دەرچوو. بۆ ئێرەیان هەڵبژارد لەبەر سەختی و چڕی شوێنی ناوچەکە و هەروەها پاڵی داوە بە چیای ژیلوانەوە کە دەستی ڕژێم بە ئاسانی ناگاتە ئەم شوێنانە. و هەروەها تەنها ئێرە نییە کە پەناگە و لانەی خۆ شۆڕش و شۆڕشگێڕان و خەڵکی ناوچەکە بووێ، بەڵکو دۆڵی جافایەتی بە گشتی شوێنێکی سەخت و چڕ و پر لێرەوار و دۆڵ و نشێو و هەوراز و شاخی سەختە، بۆیە ئەم دۆڵی جافایەتیە بە گشتی لە مێژووە بۆتە پەناگە و بۆتە شوێنی حەوانەوەی خەڵکی شۆڕشگێڕ و خەڵکی بەرخودان.